پشتیوانی لاحزەکانی پێشمەرگە و توش بوان بە نەخۆشی تالاسیما کۆمەڵی خوێنبەخشانی کوردستان هەڵمەتێکی خوێنبەخشینیان ڕاگەیاند. باوتەی لێپرسراوانی پزیشکیش چاوەڕوان دەکرێت لا چوارچێوەی هەڵمەتەکەدا ڕۆژانە نزیکەی 150 بۆ 250 بوتڵ خوێن کۆ بکرێتەوە. بۆ پژیری لە هێزی پێشمەرگەی کوردستان لە شەڕی دژ بە گروپی تێرۆریستانی داعش و هاوکاریکردنی ئاوارەکانی پرۆسی ئازادکردنەوەی پارێزگای موسڵ و کۆمەڵی خوێنبەخشانی کوردستان هەڵمەتێکیان بەڕێوە برد بۆ وەرگرتنی خوێنی هاوڵاتیان. پێویستە هەڵمەتی خوێنبەخشی بکرێت بۆ برا پێشمەرگەکان و بۆ نەخۆشانی دژبووی تالاسیما و بۆ یاخود بۆ برینداران لە شاری موسڵەوە دێن. باری تەندروستییان ناساییە، پێویستان بە خوێنە و فریای ئەوم خوێنە ناکەون کە بۆیان دابین بکەن. زایمە وام پێ باش بە ئەمڕۆ چاردەی یەک هەڵمەتێکی فراوانی خوێنبەخشین بکەین لە نۆی بەیانی تاک و دەیشە و هەڵمەتێکی فراوان بکرێت کە خوێندابن بکرێت بۆ ئەو پێویستیانە کە ئەو کەسانێک کە پێویستان بە خوێنە. سەنتەری وەرگرتنی خوێن لە شاری هەولێر ڕایگەیاند بە هۆی نە ئارامی و شەڕ و پێکدادانەکانەوە. ڕۆژانە ڕێژەیەکی زۆر خوێن سرف دەبێت لە بانکەکەیان و بۆیە بەردەوام پێویستیان بە هاوکاری هاوڵاتیانە. ئێمە وەکو شتێکی ستاندەر لە سەنتەری گواستنەوەی خوێن بە دوو خەت کارەگەین: خەتی تیمی گەڕۆکمانێک کە ئاچێتە هەموو شوێنەکان، هەرکەسێ داوامان لێ بکات تیمی گەڕۆک ئەچێتە ئەو شوێنە و کاری خۆیەکە، و ڕۆژانەش خەڵکانێکی زۆر سەردانمانەکەن. خۆشبەختانە لە شاری هەولێر پێشوازیەکی باشی بۆ خوێنبەخشین. ڕۆژانە نزیک لە بینی 150 بۆ 250 کەس دێ لێرە خوێنە دەبێتگە لە تیمی گەڕۆکش. وەکو خوێنبەخشان بێم خوێنبەخشم، منکو بم خۆشم پێشمەرگەم، هاتم خوێن بە پێشمەرگە بەخشم لە خزماتی پێشمەرگەدام بڕۆح بە گیان. کارێکی زۆر یعنی مرۆڤانێ، یعنی نیشتیمانیە شەهیدەکان ئینشاءڵا جێگەیان بە هەشتەوێ ئەوانی بریندار ئینشاءڵا زوو چا دەبنەوە. خوا شفان لۆ بنێری داوا لە هاوڵاتیان دەکەم بێن ئێرکانە و خینی بدەن لۆ برا پێشمەرگەکان. و پژیری لە هێزی پێشمەرگەی کوردستان و چارەسەرکردنی بریندارانی پرۆسی ئازادکردنەوەی پارێزگای موسڵ هاوڵاتیانی خوێنبەخش خۆشحاڵی خۆیان دەربڕی کە لە کارێکی نیشتیمانیدا بەشدار دەبن و ئەرچی خۆیان زێبەجێ دەکەن. قارەمان قادر، کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر.